سڵاو هاوڕێیان بەخێر بێن لەم ڤیدیۆدا باسی recursion یاخود با بڵێن recursion function دەکەین لە C++ دا تەمان با بڵین recursion function کاتێک دەبێتە function ێک کاتێک دەبێتە recursion function ئەگەر هاتوو لە ناوە خۆی دووبارە بۆ واتە call ی خۆی کردەوە کاتە function ێک لە ناوە خۆی call ی خۆی کردەوە پێی دەگوترێ recursion function بەڵام بۆ ئەوەی بە تەواوەتی ببێتە recursion function مەرجێکی بۆ دادەنێی بۆ ئەوەی لە loop ەکە بێتە دەرەوە و وە point ێک هەبێت کەوا تێدا ڕاستێ بابین بە نمونە ڕوونی بکەینەوە بۆ نمونە بابین function ێک دروست بکەین با بڵێن void void مەسەلەن hello function ەکە بە ناوی hello و لێرانەدا ئەو function ە گەیمان تەنها cout ێکی تێدایە cout ەکەش دەڵێ hello world با بچتە line ی نوێ یان نەچتە line ی نوێش کێشە نیە و لە پاشاندا ئەو بە شێوازە وایە ناسە گەرە function ە بانکەین لێرە hello بێگومان cout ی hello world ەکە لە پاشان line ێکی نوێ line بەڵام گەر بێت و لە هەمان شوێن بین لێرەە لە ناو ئەو function ی hello یە بین بانگی ئەو function ە خۆی بکەینەوە ئەو کات چی ڕوودەدا ئەو کات لێرانە کاتێک کەوا من دەڵێم hello پرۆگرامەکەم دێت دەکا دەرێ hello لە ناومینی ئۆ دەکا hello لە چیە دێتە ئێرە دەبینتەوە hello باشە hello شتی تێدایە دەڵێ hello world line یش نوێ لە پاشان دێتە خوارێ دووبارە بانگی hello ی دەکەی hello چ بوو hello world بوو line ێکی نوێ دووبارە hello ی تێدایە بەو شێوازە دووبارە دەبێتەوە تا hello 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 ئێستا بۆ نمونە گەر run ی بکەین دەبینین پرۆگرامەکەمان چەندین جار دووبارە دەبێتەوە تەنها دەرێ hello هەڵا ناوەستێت واتە ناناوەستێت ئێستا گەر هەبەرداوا بم کۆمپیوتەرەکەم crash دەکات بۆی ڕای دەگرم پرۆگرامەکەم باوەندە memory ەکەم هەر نەبات بۆ شێوازە ئەوە بینیمان لەبەرچی وای لێهات لەبەرەوەی هیچ point ێک نییە کەواتە گەر بێت بیکەینە recursion function ی تەواو ئەو کات point ێک دادەین واتە بۆ مەرجێک دادەنێ دەنێ ئەو گەر ئەو مەرجە تطبیق بوو گەر ئەو مەرجە ڕوویدا ئەو کات وەرە دەرەوە و تەواو stop کە execution ی ئەو function ە تطبیقکردنەکەی ڕاگرە باشە ئێستا با بین با بڵین بەکار نمونەیەک بێنینەوە و تێدا example ێک recursion function تێدا ها بەکاربێنی هەموو مەرجەکانی و سوودێکی هەبێ شتێکمان بۆ شکار بکات ئێستا بۆ نمونە دێین یەک لە نمونانێکەوە زۆر زۆر باشە و بەسوودە لە بۆ تێگەیشتن لە recursion function ئەویش بریتە لە بەکارهێنانی با بڵێن شکارکردنی یاخود دروستنی function ێک تاوەکو factorial مان لە بۆ ببینتەوە. factorial یش خۆی وەکو لکەوە بیکاری هەیە factorial ی هەر ژمارەک دەکات واتە بۆ منە بۆ شێواز دەنووسێ مثلەن چوار factorial با بڵێین factorial ی چوار factorial ی هەر ژمارەک دەکا ئەو ژمارە خۆی جارانی خۆی کەم یەک یاخود دانێک لە خۆی کەمتر دواتر ئەویش جارانی دانێک لە خۆی کەمتر بە شێوازە بەرداوام دەبێت تاوەکو هەمووی جاران دەکرێت تاوەکو یەک یەکیش هەر ژمارێک ئەنجامەکە دەرچوو جارانی چکە بێگومان هەدەکا ژمارە خۆی تا سفر ناکەی تاوەکو یەک دەکەی و جارانیان دەکەی سەواتە بۆ نمونە factorial ی ژمارە چوار دەکات بۆ شێوازە هێمایەکەی دەنووسرێ factorial ژمارە چوار دەکات دەکاتە چار جاران سێ چکە چار کەم یەک دەکا سێ یەکی لەکەم دەکەی وەسەیەکەش کە یەکی لەکەم دەکەی جارانی سێ کەم یەک دەکاتە دوو بەو شێوازە واتە چار جاران سێ جاران دوو جاران یەک لێک ڕادۆستی واتە تو حساب دەکەی چار جاران سێ کە دەکات دوازدە دواتر دوازدە جاران دوو دەکاتە 24 24 جاران یەک هەر 24ەکەی پێویست بە هەناکار و شکار بکەیت بۆیە دەکات 24 کەواتە factorial ی ژمارە چوار دەکات 24 بۆیە هەر ژمارە و factorial لە خۆی بوونە پێنج ئەو کات زیاد دەکەواتە پێنجەکەش دێتە ناو بابەتەکە جارانی ویش دەکرێ و بە شێوازە factorial هەر ژمارەک ببینیەوە بە شێوازە دێژێت جگە لە ژمارە سفر factorial ی ژمارە سفر ئەو پەیوەندی بە بیکاری هەیە خۆی لە بیکاری بە شێوازە ئازانم factorial بە زمانی کوردی بزەبت چی پێ دەڵێن بەڵام بە factorial با بڵێن جێم لێ بۆ و باز دەکرێت. factorial بۆ نمونە factorial ی ژمارە سفر دەکاتە چ دەکا یەک. ئەویان شازە واتە ناگۆڕێ factorial ی ژمارە سفر دەکاتە یەک. باشە با بین function ێک دروست بکەین ئەو ئیشەمان لە بۆ بکە واتە بەڵام بەڕێگەی بەکارنایتش بە سوودەگرتن لە recursion دێن recursion تێدا بەکاردێ دێن function ێک دروست دەکەین کەواتە integer دەمە integer بێ return ەکەی ناوی لێ دەنێم بۆ منە factorial باشە وە لە پاشان parameter ێکی بڵێن بەڵێ parameter ی با پێ بدەین integer مەسەلەن x یان y یان ئەو ژمارەی کەوا دەدرێتێ واتە ئەو ژمارەی کەوا ئەتوو دەتەوێ factorial ی بدۆزیەوە بۆ من دەڵێم num کەواتە ئەو num ەی یاخود ئەو number ێ مەبەستمە number ە کەواتێ factorial ەکەی کەوا دەتەوێت factorial ەکەی بدۆزیەوە بە شێوازە ئێستا با بین دەڵێن integer factorial و parameter یشمان دایە ئەو ژمارەی کەوا دەم factorial ەکەی بدۆزنیەوە num یان number ی هێنا شتێک دەڵێم ئەگەر هاتوو ئەو ژمارەی ئێرە کەوا داخلی دەکەیت تێ factorial بدۆزیەوە یەکسان بوو بە یەک واتە بۆ یەک یان یەک بوو ئەو کات دەمەوێ return ی یەک بکەم لۆ return ی یەک بکەم ئێستا وێڵسە بنووسین جوانتر ڕوون دەبێتەوە else ئەگەر نا دەمەوێ return ی چی بکەی ئەمە گوتمان factorial چۆنە دەکاتە ئەو ژمارە خۆی جارانی ژمارەک پێشە خۆی کەواتە دێم بانجی function ەکە خۆی دەکەمەوە چونکە ئەمە دەمێ بە recursion حەلیکەم بۆیە factorial چی ئەو ژمارەی کەوا هەیە بەڵام کەمیەک دانێک لە خۆی کەمتر کەواتە بەو شێوازە num ەکە جاران factorial num کەم یەک باش لەبەرچی ئەم point ەم دانا لەبەرەوەی وەکو نمونەکەی ترکەوە سەرەتا باسمان کرد بۆی نەبێتە loop ێک دەبێ خاڵەکە بێ ڕاوەستێ ئەو شێوە ئەو کات دەکا recursion ی تەواوە تاوەکو point ێک هەیە بەڕاستێک کەواتە کاتێک num ەکە بوو بە یەک ئەو کات return ی یەک دەکات چکە وتمان لە یەک ڕادەوەستێ و تەواو هەتاوەکو یەک بەردەوام دەبین لە factorial بۆیە کاتێک کە num یەکسان بوو بە یەک تا return ی یەک دەکەم وەستمان لەوێ پرۆگرامەکە تەواو دەبی execution ەکەی پێویستمان پێ نابێت کەواتە ئێستا بۆ نمونە با بزانین ڕاستە یان ئێمە وت ئێمە وتمان ئەو comment بنووسی وتمان factorial ی ژمارە چوار دەکاتە 24 باشە وەکو خۆشمان لێکمان داوە و بینیمان بزەبت بە شازی کردیم کەواتە لێران دەڵێم بۆ منە cout ێک دەکەم دەڵێم چکە لە بەسی cout دەکەم چکە integer return ی شتێک دەکا باشە بۆ پێویست بە cout ە و لە پاشان دەڵێم factorial و لە پاشان ئەو ژمارەی کەوا دەمانەوەی factorial ی ببینینەوە ئێمە دەمانێت factorial ی ژمارە چوار ببینێت بۆیە لێرانە ژمارە چوار دەنووسم ئێستا گەر بێت و پرۆگرامەکەمان run بکەین لێرەدا با بزانین ئایا ڕاستە یان نا زانین چیمان پێ دەدا وەکو سەیری بکەین بزەبت 24ەکەی پێداین کەوا دەمانویست و چاوەڕێمان کرد یان factorial ی هەر ژمارەیش تر بتێ بیۆزێ بۆ factorial ژمارە 5 ژمارە 8 بۆ ژمارە 8 ئێستا گەر سەیری بکەین بزانە دەکاتە چار بە شێوازە 4320 یان factorial ی ژمارە پێنج بزان factorial ی ژمارە سفرمان باس کە بزانین پێمان دەدا یان ئەم شتەمان لەوە ناکە factorial ی ژمارە سفر گوتمان یەکە بەڵام هەریش ناکە لە برەوەی ئەو مەرجەم دانەنایە باشە هەتا ئەویش پێویستی بە مەرجەکەیە باش لەوە ئێستا پرۆگرامەکەمان جوانتر بکەین دەتوانین چ بکەین دەتوانین شتێک بکەین ئەفۆن ڕاگرم لێراندا else if دادەنێم else if دەڵێم ئەگەر هاتوو ئەو ژمارەی ئێرە کەوا دەنووسرێ یەکسان بوو بە سفر واتە گەر سفر بوو ئەو کات return ی چمان لە بۆ بکە return ی سفرمان لە بۆ بکە دەکرێ لێراندا بڵێم ئەگەر هاتوو ژمارەکە یەکسان بێ یان بۆ بە تاقیکەینەوە بەزانین بە شێوازە ئێستا گەر بە شێوازە بینووسین وەک دەبینی بزەبت ئەفۆن هەم یەک سفر نووسی یەک دەکاتە یەک گوتمان دەکات یەکەوە بەڵام پێویست بەمەش ناکەم شتە زیاد بکەم چکە ئەم دویان یەکسانن کەواتە ئەگەر هاتوو ژمارەکە لێرانە یەکسان بوو بە یەک and عەفوەن بڵێن or or گەر هاتوو ئەو ژمارە یەکسان بوو بە سفر لە هەردوو حاڵەت دە return یەک بکە ئێستا کەواتە سفرەکەش دەخوێنێتەوە هیچ کێشەی نییە پێشتر لەبەرەوەی define نەکرابوو باسی سفرمان نەکرد بۆ یەکی ئێستاکە دەبێتە یەک و تا ئێستا هیچ کێشەی نییە پرۆگرامەکە ئەمەش بە کورتی بریتی بوو لە factory با بڵێن لە recursion. وەروەها نمونەیەکمان هێناوە بە factorial لەسەر factorial کاوە بە recursion حەڵمان کەواتە recursion بە کورتەکەی بریتە لە بانکردنی هەمان function خۆی لەناو body ەکەی خۆی چکە بە body هەم function ەیە کەواتە بانکردنی function ێک لەناو هەمان function دا ئەوە پێی دەگوترێ recursion. هیوادارم تێگەشتبن سوودی هەبێت تاوانێکی تر خواتان لەگەڵ.